زۆر سوپاس کاک هەڤاڵ کە قبوڵت کرد بە چات یان بە دەنگ وەڵاممان دەدەیەوە. دوو پرسیارم هەیە کاک هەڤاڵ، تۆ پارێزگاری شارەکی، موتەسەڕفی شارەکی، چۆن دەکرێت چۆن دەکرێت گشتاندنێک فەرز بکەن بەسەر مووچەخۆراندا لە کاتێکدا پڕۆژەکە پڕۆژەی کۆمپانیایەکی ئەهلییە حکومی نییە؟ پرسیاری دووەمیشمان ئەوەیە کاک هەڤاڵ ئەبوبەکر کە وەکو پارێزگار ئەو بڕیارە بەسەر داوا دەکات لە هەموو فەرمانگەکان جێبەجێ بکە ئایا بە خۆی ئامادەیە واژووی یان ئەوەتا فۆرمی هەژماری منی پڕکردۆتەوە یان پڕ دەکاتەوە؟ زۆر سوپاس ئەگەر وەڵاممان بدەیەوە. سڵاو و ڕێز هیوام باشیتانە. ئێمە نە لە پەڕلەمانی کوردستانین، نە لە ئەنجومەنی پارێزگاکانین، نە لە ئەنجومەنی نوێنەرانین تا بە ڕای تایبەتی یا بە زۆرینە و کەمینە وەڵامی نووسراوە یاساییە کارگێڕییە فەرمییەکانی حکوومەت بەینەوە. ئێمە بەشێکین لە دامەزراوەی حکوومەت و پێمان ئەوترێ حکوومەتە خۆجێیەکان لە ڕووی یاساییەوە، لە ڕووی کارگێڕییەوە، لە ڕووی ژمێریارییەوە، لە ڕووی فەرمییەوە پێویستە ئەو گشتاندنانەی کە لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتە پەیوەندیدارەکانەوە یەن کە باس لە وەرگرتنی بیروڕا ناکەن بەڵکو یا بڕیارن یا فەرمانن یا ڕێنمایین پێویستەکە یا ڕێسان پێویستەکات لەلایەن حکومەتە خۆجێیەکانەوە گشتاندنیان پێ بکرێت بۆ یەکە کارگێڕییەکان و فەرمانگە پەیوەندیدارەکان بەپێی یاسا و بەپێی یاسایی کە ئێمەی پێ هەڵبژێردراوین یاسای ژمارە سێی ساڵی 2009 و بەو ڕێکارە یاسایانەی کە لە بەڕێوەبردنی حکوومەتا هەیە بۆیە هەر نووسراوێکی لەو شێوانە بێت بە دڵنیاییەوە گشتاندنی پێکرێ هیچ بیروڕایەکی تایبەتی خۆمانمان یا پشتگیری یا ڕەتکردنەوەیەکمان نەنووسیوە، تەنیا بەپێی ڕێکارە یاسایەکان داوامان کردووە کە گشتاندنی پێ بکرێ و گشتاندنی پێکراوە. پەیوەست بە ڕای خۆم وەکو خۆم وەکو هەڤاڵ ئەبوبەکر، کێشەی ئێمە لە کوردستان جارێ کێشەی بانکە، متمانەی بانکییە، کێشەی نەختینەیە، پێش ئەوەی کێشەی ئەوە بێت تۆ ئایا بە کاش پارە بە خەڵک دەیت مووچەکە ئەیتێ یا بە کارت ئەیتێ ئینجا ئەو کارتە لە بانقێکی حکومیە ئەهلیە سەرەتا ئێمە کێشەی کاشمان هەیە و ئەو کاشەمان لەلایەن بانقی ناوەندیەوە لە عێراق بۆ دابینەکرێ و لەلایەن وەزارەتی داراییەوە چونکە ئێمە دوو شتمان هەیە کە لە 33 ساڵی ڕابردووە نەمانتوانیوە هی خۆمان بێ و لە هیچ پارچەیەکی کوردستانیشا هی ئێمە نییە یەکەمیان پاسپۆرت دووهەمیان پارە یا دراو ئەمانە حکومەتە مەرکەزییەکان چاپیەکەن و ئەوان دابەشیەکەن بەسەر هەموو شوێنەکانە و ئەوان ڕەوایەتی ئەیەنێ بۆیە گرفتی هەرێمی کوردستان لە ڕووی داراییەوە پەیوەستە بە نەختینەوە ئایا ئەو نەختینەیە لە بانکی ئەهلی هەیە لە بانکی حکومی هەیە ئاستی متمانەی ئەو بانکانە چۆنن و ئاستی پارێزراوی ئەو پارانەی هاوڵاتییەک ئەیخاتە سەر حسابەکەی خۆی چۆنن ئەوە وەڵامی ئەم پرسیارە ئەیاتەوە بۆیە ئێمە لەم بابەتەیە نکۆڵیمان کردووە لەوەی کە باسی جارێ ئەوە بکرێ کە بانقەکە لەکوێ ئەبێ یان کامە ئەبێ بەڵکو ئەبێ ئێمە داکۆکی بکەین لەسەر ئەوەی کە کاش بەپێی بەشی هەرێمی کوردستان لە بودجەیە موچەی خەڵکی موچەخۆرانی هەرێمی کوردستان شایستە دارایەکانی هەرێمی کوردستان لە حکومەتی ئیتیحادیەوە بگا بە هەرێمی کوردستان و لە حکومەتی هەرێمی کوردستانەوە بکا بە پارێزگاکان و دواتر یەکە کارگێڕیەکان و تا شۆڕە بێتەوە بۆ هەموو هاوڵاتیان چ لەسەر ئاستی خزمەتگوزارییەکان بودجەی بەکاربردن بودجەی وەبەرهێنان و بودجەکانی تر بودجە خزمەتگوزارییەکان دابین بکرێ ئیستا ئەم بودجەیە بە نەختینە دابین ناکرێ بۆیە بە بڕوای ئێمە قۆناغی دوای ئەوە باسکردنە لەوەی لە بانقی حکومی بێ ئەهلی بێ هەژماری من بێ هەژماری تۆ بێ بەڵکو ئەوەستێتە سەر ئەوەی کە ئێمە سەرەتا بێ متمانەی بانکی لە هەرێمی کوردستان دروست کەینەوە و ئەبێ سەرچاوەی دابینکردنی نەختینە بە شێوەی یاسایی دیاری بکرێ و ئەبێ پارەی نەختینە لە کوردستانە لە بانقەکانە جێگیر بکرێ و مافی هاوڵاتیانی تیا جێگیر بکرێ ئەو کاتە هاوڵاتی ئازادە لەوەی کە ئەو مافەی، ئەو بەشەی، ئەو داهاتە دارایی خۆی هەیەتی لە چ بانکێک دای ئەنێ، لە بانکی ئەهلی دایەنێ یا لە بانکی حکومی دایەنێ، لە هەژماری من دایەنێ یا لە هەژماری تۆ دایەنێ. لەگەڵ ڕێز و سوپاسا.